یەعنی نەفەس ئەوهای لێدا وای لێدا وەڵی شیری داچ لە قورجینە خوا دەزانی مامۆستا. اللە سەبوری دڵت بات. اللە سەبوری دڵت با دایە گیان. دوعام لۆ بکە اللە ئەو خەمە قوڵەت لەسەر دڵ هەڵگرێ یا رب. گەلە گەلەک بریندارم مامۆستا بەس ئەگەر دوعا خێرم لەبۆ بکەن. مامۆستا من گەنجەکم لەدەستدا بە حادسەی سەیارەی. انا للە و انا الیه راجعون. مامۆستا ئەو کوڕەم بە حەڤمانجی و لەدایک بوو یانی هەرچی دکتۆر و جیران هەبوو دەیان گۆ مندارە ناژێتن مامۆستا گەورەم کرد یان لەگە پێوی خوا دەرکەچی بە ڕزقی لێ کردینەوە یانی بووینە ساحب خانی خۆمان سەیاری خۆمان وەزعمان زۆر زۆر خراپ بوو لەگە پێوی یانی وەزعمان زۆر زۆر باش بوو مامۆستا مەکتەبی تەواو کرد ڕۆی لۆ ئیشێ لە ئیشێ سەعات 5 سبەینێ برادەرە چ پێ گوت گوت وەرە ئەم دەت بۆ مارێ ئەو شەوی خەفەر بوون لە مەتعەمی مامۆستا جا لەگەر خۆی هینایە و ئەو نەفەری لەگەری بووە دوو ڕۆژان چوو بە ئیشێ کوڕی من سارەک بوو لەوێندرێ ئیشی دەکرد بەس دوو ڕۆژ بوو وەریان گرت بوو لە ئیش لە هینانەوە یعنی ئەو کوڕە لە بۆ کوڕی من بۆ عیزرائیل گوتی وەرە بت بۆمەوە لە ڕێی سەریع بۆ کوڕەکە سیارەکە وەرگەڕا سێ نەفەر بوونە ناو سەیارەی دووەکەی کە عەیبیان نەبوو بەرام کوڕی من لە ناو ڕووی. لا حول ولا قوة الا بالله صبرت هەبێت انا للە وانا الیه راجعون. وەزعم زۆر زۆر خراپە باوەڕکە مامۆستا سێ ختمم لە بۆ کرد خێری لە بۆ دەکەم یعنی بەخۆم دوعای لە خۆم دەکەم خوا سەبرم بداتێ یعنی لە مانگی شەعبان و ڕەجەبی لە بۆی بەڕۆژی بوویمە هێشتا هەر درم مرتاح نیە چونکی ئەو کوڕم گەلە گەلە فەقیر بوو گەلە گەلێک بەدین بوو باوەڕکە مامۆستا فرشتە بوو لە ناومان ئەو کوڕە. الحمدللە الحمدللە خوشکە بەڕێزەکەم چانیە دیندار بووە دایە گیان چانیە دیندار بووە. وەڵای نسحەتی خوشک و برایەکانی خۆی دەکرد دەیگۆ نابی نوێژی بە عەجەلە بکەن دەبی بە ڕۆژی بن بەجێ داک و بابتان بکەن بەس مامۆستا ئەم دەمەوێ ئەوانەی ئەو برادەرانە ئەو ئەوانەی کە جیان لەدەنمەوە خۆشت بەس دوعام لۆ بکەن بەلکو خوا بڕێک سەبرم بدا. چەنێکە کوڕەکەت وەفاتی کردووە چەند ساڵان بوو؟ وەڵای 21 سار بوو مامۆستا. لا اله الا اللە. ئەرێ وەڵا گەنجەکی ئەوەندە نازدار بوو الحمدللە والشکر. الحمدللە انا للە و انا الیه راجعون چەنێکە بێ وەفاتی کردووە دایە گیان؟ هەشت مانگە مامۆستا هیچ حاڵم نییە هیچ سەبرم نییە لە عەرد و لە ئاسمان. خوای گەورە یا ڕەبی خوای گەورە سەبوریت دا دایە گیان خوای گەورە سەبوریت دا والذین آمنوا واتبعتهم ذریتهم بایمان الحقنا بهم ذریتهم وما التناهم من عملهم من شیء دایە گیان لە قیامەتا وەعدی خوایە پێی ئەگەیتەوە سەبرت ئەبێت ئەو پێش تۆ ڕۆیشتووە ئەو پێش ئێمە ڕۆیشتووە تۆش بەدوای ئەوە ئەڕۆیت ئیمساڵ بێ یا 20 ساڵی تر یا 30 ساڵی تر ئەگەیتەوە بە کوڕەکەت. بەخوای مامۆستا نەفەس لێیدا ئەو کوڕەی من یەعنی لە باشی خۆی لە چاک و نەرم و نیانی خۆی یەعنی نەفەس ئەوهای لێدا وای لێدا وەڵای شیری داچ لە قورجینە خوا دەزانی مامۆستا. اللە سەبوری دڵت بات. اللە سەبوری دڵت با دایە گیان. دوعام لۆ بکە اللە ئەو خەمە قوڵەت لەسەر دڵ هەڵگرێ یا رب. گەلە گەلەک بریندارم مامۆستا بەس ئەگەر دوعای خێرم لە بۆ بکەن. دایە گیان دوعای خێرت بۆ ئەکەین اللە سەبرت پێ ببەخشێت. آمین یا رب. زۆر استغفر اللە بکە زۆر بپاڕێرەوە خوای گەورە بۆت تەعویز کاتەوە یا رب العالمین. ان شاء اللە مامۆستا خوا کوڕ و کچەکانی ترت بۆ بیەڵێت خوای پەروەردگار یارمەتیان بات. آمین یا رب. خوا هاوکارت بێ دایە گیان خوا هاوکارت بێ سەبرت هەبێ بەس بڵێ انا للە و انا الیه راجعون. الحمدلله الحمدلله. چیشت پێویستە ئەم کوڕەی خۆت لە خزمەتا بێ دایە گیان. سەلامەت بی ڕێزت هەیە مامۆستا بەخوای لە جێی ئەولادی خۆمیەت و. خوا هاوکارت بێ دایە گیان خوا هاوکارت بێ رب العالمین بە هانای ئەم خوشکەمانەوە وەرە یا رب العالمین سەبوری دڵی بە لە کوڕەکەشی خۆش بە یا ربی. آمین یا رب العالمین زۆر سپاست دەکەم مامۆستا. خوا بەخێر بێی دایە گیان سەرچاوم یاخوا.